بەهۆی هێرشە موشکەکان کۆمپانیەکار پاڵاوتنینە و بۆ بەغدا ڕادەگرێت. بۆ هێرشە موشکەکانی ئەم دوای سەرقەزای خەبات. کۆمپانیەکار پاڵاوتنینەوتی ڕۆژانە بۆ حکوومەتی عێراق ڕاگرتووە. وەزارەتی نەوتی عێراقیش نیگەرانە لەو هەنگاوی کۆمپانیەکار. دوای ئەوەی لە ماوەی دوو مانگی ڕابردوو. بۆ ماوەی دووجار هێرشی موشکی کرایە بۆ سەر پاڵاوگەی خەباتی کۆمپانیەکار گرووپ. ماوە چەند ڕۆژێکە و کۆمپانیای پاڵاوتنی 100,000 بەرمیل نەوتی ڕۆژانەی بۆ حکوومەتی بەغدا ڕاگرتووە. وەک کارتێکی فشار لە بەرامبەر ڕاگرتنی و هێرشە موشەکانی لامۆسڵەوە ڕاستەی قەزای خەبات دەکرێت. وارزانیەتی بەشێک لە بیانی کۆمپانیەکار بۆ ڕاگرتنی پاڵاوتنی نەوتی ڕۆژانە پەیوەندی باسیانەکردن و چاکردنەوەی وێستگەکە هەیە بۆ ماوەی 20 ڕۆژ کامەش نیگەرانی لای وەزارەتی نەوتی عێراق دروست کردووە. بەکارێکی سیاسی دەزانن بەهۆی گرێبەستێکی حکوومەتی عێراقی لە دوای ڕوخانی داعش. هەرێک لە کۆمپانیەکار و قەیوان ڕۆژانە 140,000 بەرمیل نەوتی ڕۆژانە بۆ حکوومەتی عێراق دەپاڵێون. لەبەرامبەر داو دوو کۆمپانیایە بۆ پاڵاوتنی هەر بەرمیلێک نەوت زیاتر لە 5 دۆلار وەردەگرن.